سلطان لبیت من کوان عزتم باسی روشتان پیش کرده کم حکومتی هرمی کردستان اماجی بغوی کردوا بطابت لماوی کابینه نوی ما اوان تا استا قرزیان نکردوا بلکو قرزیان داوتا و دارن اما زیاتر لا ملیاری کو نیو دولار من داوتا و اتا زیاتر لیک ملیار دولار قرزیان داوتا و هر وا حکومت هرمی کردستان لسرتای دست بکنی و اتا مبسم لکابینه نوی ما دلت اما کابینه ئێما کابینەی چاکسازیە باشە سێ راپۆرتیان ڕەوانەی پەرلەمانی کوردستان کردووە ئایا ئەم چاکسازیانە ئامانجی خۆیان پێکاوە باشە وە کاریگەریەکانیان چی بووە لەسەر ئەم بابەتانە من میوانێکم لەگەڵ دەبێت دکتۆر عەبدولحەکیم خەسرە و سەرۆکی فەرمانگەی هەماهەنگی و بەدووادا چوون لە ستۆدیۆ لەگەڵمان دەبێت دکتۆر بەخێربێی زۆر سوپاس دەڵێن ملیارێک و نیو قەرزمان داوەتەوە و قەرزشمان نەکردووە ئێستا حکوومەت هەرێمی کوردستان بەگشتی چەند قەرزدارە کە و قەرزانەتان داوەتەوە و لە کاتی نەناردنی ئەو بەشە بودجێش دەدەن حکوومەتی عراقیەوە ئەو کات حکوومەت هەرێمی کوردستان دەیگوت لە سەرمایەداران پارەمان قەرز کردووە و دەشتێن قەرزمان نەکردووە مانە چۆنە بەڵێ ئەوەی کە پێیوەست بێت بە بۆ قەرزەی کە لە سەرمایەداران دەکرا هەر کاتی خۆی قەرزەکان دەدراوە یعنی تەنها بۆەوەی کورتێنانەی کە بە شێوازێکی کاتی بوو لە سەرمایەداران وەردەگیرا بۆ ئەوەی ئێمە متوانین موچەی پێ بدەین بەڵام بەشەکانی تر پێیوەستە بە قەرزی بواری نەوت کە لەو ماوەی ئەو مەبلەغی کە ئاماژە پێکرا دراوە و بەتەئکید لە گشت بوارەکانی تر ئێمە کۆمەڵێ قەرزمان دەستنیشان کردووە کە ئەمانە زیاتر پێیوەستە بەوەی کە چۆن ئێمە بتوانین مامەڵە لەگەڵ گشت بوارەکانی سەرمایە لە هەرێمی کوردستان بکەین چ ئەو داهاتنی کە ئێستا هامانە و شێوازێک ئێمە بەکاری دێنین چونکە بەتایکید لە ماوەی ڕابردوو لەبەرەوەی حکوومەتی تیحادی بەشە بودجێ هەرێمی کوردستانی ڕەوانە نەکردووە ئێمە ناچار بووین کە بەشی زۆری داهاتی نەوت بدەینە موچە بە هەمان شێواز بەشێکی بدەینە خزمەت گوزاریە سەرەکیەکان کە ئێمە پێشکەش دەکەین و ئەو بەشە خەرجەی کە پێویستە وزارەتەکان کاری لەسەر بکەین و لە بەشێک لەو خزمەت گوزاریانەکە بواری کارەبایە کە بە دەرجێک ئێمە خەرجیمان لە بواری کارەبا زۆر بووە بەڵام ئێمە لە کابینەی نوێم توانیمان خەرجیەکانی کارەباش کەم بکەینەوە بە شێوازێکەوە زۆربەی ئەتیمادی سەرەکیمان لەسەر غاز بێت بۆ بەرهەمێنانی کارەبا هەروەها شێوازی ئیدارەدانی داهاتی کەرتی کارەبا و بەستنی پیوەری زیرە کە بەتەئکید ئەو پیوەرە زیرەکەی کە ئێمە دامانەوە بەڵێ بەتەئکید ئەمە کاریگەری هەبووە چونکە ئێمە ڕێخستنەوەی داهات و ڕێخستنەوەی خەرجی لە ئەساسدا بووەوەی کە ئێمە بتوانین بەشێک لەو داهاتەی هەمانە بتوانین قەرزی پێ بدەینەوە و قەرزانی وەکو ژمارەی کۆتایی بەشێکی لە وزارەتی دارایی و لە سکرتارێتی ئەنجومەنی وەزیران خۆیان ئاماژەی پێدەکەن کە ئەمانە بەشێک قەرز بە دۆلارە بەشێکیشی بە دینارە چونکە ئێمە دەزانینەوەی کە ئێمە دەستنیشانمان کردووە بەشێک لە پاشەکەوتی موچێ بەشێکە لە استحقاقی مقاولەکانە کە تا ئێستا ماوە بەشێکی پێویستە بە قەرزەکانی TBI کە نزیکە بڵێن زیاتر لە 4 ملیار دلار یان بڵێن نزیکە 5 ملیار دینار بەڵێ بەتەئکید ئەوە خۆی لە چوارچێوەی ئەو داتایانەی کە سکرتاریەتی ئەنجومەنی وەزیران کە خۆیان بەرپرسن لە داتاکانی قەرز بڵاو دەکەنەوە بە ڕسمی طبعاً بۆ ڕای گشتی و بۆ ئەوی ڕقمێکی جیاواز نەدەم دەتوانین ئێمە دواتر لە لای ئەوانەوە باز بکەین ئەو قەرزایی کە داوتانەتەوە زیاتر لە ملیارێکە ئایا داهاتی هەرێمی کوردستان زیادی کردووە یان ڕێکتان خستۆتەوە ئەمە پێیوەستە بە ڕێخستنەوەی خەرجیەکان چونکە بەشێک لە خەرجیەکان کە ئێمە کەممان کردووەتەوە توانیمان قەرزیشی لێ بدەین وەکو باسم کرد ئەوەی کە لە بواری کارەبا ئێمە ڕێخستنەوەی خەرجیەکان لە بواری نەوت و غاز ڕێخستنەوەی خەرجیەکان هەروەها بودجەی تەشغیلی کە وزارەتەکان ئێستا پەیڕەو دەکەن چونکە ئێمە بە سیستەمی KFMS لە سیستەمی بەڕێوەبردنی دارایی لە هەرێمی کوردستان کە سیستەمێکی ئەلکترۆنیە نێوان وزارەتەکان و ئەنجومەنی وەزیران و وزارەتی دارایی و ئابووری کە بە شێوازێکی ئەلکترۆنی دەکرێت هەموو داواکاریەکان بە ڕێگای ئەم سیستەمە دەبێت بۆیە
توانی ومانە بە شێوەیەك لە شێوەکان کۆنتڕۆڵی بکەن. هەروەها هەندە خەرجیمان هەبوو پەیوەست بوو بە سوتەمەنی وزارەتەکان و کەرتی گشتی بە عام لژنەیەکی باڵا هەیە لە بینی وزارەتی ناوخۆ و وزارەتی دارایی و ئابووری و ئەنجومەنی وەزیران بە یەکەوە کاریان لەسەر کردووە بۆ ئەوەی ئێمە ڕێژەی خەرجکردنی سوتەمەنی بۆ وزارەتەکان بۆ کەمترین ئاست کەم بکەینەوە جگەلەوە پرۆسەی فرۆشتنی دەردراوە یان ئێوە کەمتان کردوتەوە کامیانە بە هەردوو حاڵەتە چونکە کاتێک کە تۆ نەتوانی کۆنتترۆل بکەی و بە شێوازێک بۆ نمونە ئێستا بەشی هەرە زۆری خەرجیەکان بە تایبەت لە سوتەمەنی بە شێوازێکی ئەلکترۆنی دەدرێت تەنانەت لە بنزین خانەکان بۆیە تەحدیدکردن و دەستنیشانکردنی کەمیەی بنزین بۆ نمونە گازوایل یان هەر سوتەمەنیەکی تر بۆ موئسساتی حکوومەت پێویست جاران بڵێن هەیئەتێک نەبوو کە کۆنتترۆلی ئەم خەرجیانە بکات بەڵام ئێمە توانیمان لەم بەتاکیت پێشتریش وەکو لژنەی باڵا کارەکانی خۆی کردبوو بەڵام توانیمان بە شێوازێک ڕێک بخین کە ئێستا بە کەمترین ئاست ئێمە خەرجیەکان ینی خەرجی سوتەمەنی چونکە بەشێک بووە لەو خەرجی زۆرانەی کە تا ئێستا کاری لەسەر دەکرا بەتاکید ئێمە لە بواری پێشمەرگەش چونکە بواری پێشمەرگە کۆنتترۆلکردنی خەرجیەکان لە بوارەکانی تر لە جێبەجێکردنی یاسای چاکسازی چونکە بەشێک لە لەو داهاتانی کە بۆ مان گەڕاوەتەوە لە قرز گەڕاوەتەوە بەشێکی لەو قرزە بازرگانی کە پێشتر بە سەرمایەدارانیان بڵێن بە بازرگانەکان درابوون بەشێکیشی پێیوەستە بەو قرزەی کە ئێمە چونکە داشکانێکمان کردبوو 1500 لەو قرزەی کە لەسەر هاوڵاتیان بوو وەکو پێشینە چ وەکو سولفە بوو یان وەکو ئەوەی کە قەرزی کشتتوکاڵی بێت یان پیشەسازی بێت لە بوارە جیاجیەکان بۆیە ئێمە ئەمانە هەمویان بەیەکەوە کاتێک کە ئیدارە درا لە چەند بڕیارێکی ئەنجومنی وەزیران کە کاری لەسەر کرد حتما توانیمان بە شێوازێک ڕێکی بخینەوە ئەم جۆرە خەرجیان و ئەم جۆرە داهاتانە بەتەئکید ئەم ژمارانە بڵاو کراوەتەوە لەلایەن وزارەتی دارایی و ئابووری بە شێوازێکی گشتی چونکە ئێمە داهاتی سەرەکیمان لە 200 ملیارە دەتوان هەموو مانگێک موچە بدات ئێستا بە پێی ئەو ڕێخستنەی کە کردوومانە بەتەئکید کورتهێنانی هەیە چونکە کاتێک کە ئێمە باسی 200 ملیارەکەکەین ئەوە کاریگەری دەبێت لەسەرەوەی کە حتمەن تەسیری دەبێت لە بەشێکی بواری استیسماری بە تایبەت لە مەسلەی پرۆژەکان و ئەو پرۆژانەی کە پێویست ئێمە کاری لەسەر دەکەین چونکە ئێستا بۆ موچە ڕێکخراوەتەوە بە شێوازێک لە داهاتی نەوت ئێمە تعاملمان لەگەڵ کردووە هەروەها ئەو بەشەکەی ترکە لە داهاتی ناوخۆی ڕێکخراوە و ئەو بەشەی کە دەمینێتەوە بۆ وەکو باسم کرد بەشێکی بۆ قرزراوە و بەشێکیشی بۆ پرۆژەکان و خزمەت ئەوەی کە ئێستا دراوەتە وەزارەتی دارایی و ئابووری بڵێ بەشێک لەو داهاتی چونکە ئێمە داهاتی نەو دوو بەشە بەشێکی خەرجیەکانە بەشێکی وزارەتی دارایی و ئابووری وەردەگریت ئەو بەشەی کە چوەتە خەرجی بەشێکی چوەتە قەرزەکان باش دکتۆر زۆرجار دەڵێن لە یەک هەیە لە حکوومەت هەرێمی کوردستان دەڵێن نەوت بە 20 دۆلارە موچە هەروەک خۆیەتی دەچێتە زیاتر لە 100 دۆلاریش هەروەک خۆیەتی بەس لەو خۆتی کەم و زیادەکە نیە باشە لە دوا کەوتن و ئەمانەیە ینی بۆ بەردەوام چاومان لە بەغدا بێت ینی ئەوەی کە وەکو استراتیژیەت ئێمە کارمان لەسەر کردووەوە یەکە نەک تەنها چاومان لە بەغدا نەبێت بەڵکو چاومان لە داهاتی نەوتیش نەبێت بە شێوک لە شێوەکان ینی نەبێتە داهاتێکی سەرەکی کە ئێمە هەموو سکتەرەکان پێی بەڕێوە ببین ئێستا بە پرۆسەی ڕێخستنەوەی باچکە چاکسازی لە بواری باچ کراوە هەروەها لە ڕێخستنەوەی داهاتەکان و بۆ ئەلکترۆنی کردنی داهاتەکان کە ئێستا لە قۆناغی جێبەجێکردندایە و تەسەور دەکەین کە ئێمە بتوانین بگەینە قۆناغێک کاریگەری هەبوو بێت لەسەرەوەی کە داهاتی سەرەکیمان بریتی بێت لە داهاتی ناوخۆیی و لەو ڕسوومات و لەو خزمەت گوزاریانەی کە حکوومەتی هەرێمی کوردستان کار دەکات لەو سەردانانەی کە ئێستا جەنابی سەرۆکی حکوومەت بۆ وزارەتەکان دەکات پەیامی سەرەکی ئەوەیە چۆن بتوانین کارەکانی خۆمان ڕێک بخەین و ئەم وزارەتانە بە پێی ئەو خزمەت گوزاریانەی کە پێشکەش دەکەن بۆ هاوڵاتیان باشترین کوالیتی بێت و لە هەمان کاتیشدا بە شێوازێکی خێرا بێت ڕۆتینی تیانە بێت و لە هەمان کاتیشدا ئەو داهاتەی کە لەو خزمەت گوزاریانە دێت بە شێوازێک بخرێتە بودجەی یان خەزینەی گشتی کە لە وزارەتی دارایی و ئابووری باش دکتۆر بە پێی ئەو چاکسازیانەی کراون تا ئێستا کەمێک داهات گەڕاوەتەوە بۆ حکوومەت و داهاتی گشتی بەڵام
پێشتر زیاتر لە 800 میلیارد بۆ مچە تەرخانە کرا. ئێستا زیادی کردووە لە بریەوەی کەم بک زیادی کردو هۆ کارەکەی چییە؟ لە خێرا ئەمووی بەو شێوازە نییە کە باز دەکرێت. تۆ خۆت تقریبان ئێمە لە هەموو کاتێکە نزیکە 900 میلیاردمان پێویست بووە. بەڵام ئێستا 900 زیاتر. 900 لە زۆرجار زیادەکە زۆرجار کەم دەکات پێیوەستە بە سیستەمی مۆچە و ئالەتی پێدانی مۆچە چونکە ئەمە شتێکی بڵێن شتێکە کە تەحول دەکات گۆڕانکاری بەسەردادێت بۆ نموناوەی کە لە بواری پێشمەرگە بە تاکید مەسلەی پلە بەرزکردنەوە لە بواری هێزەکانی ئاسایشی ناوخۆ ئێمە بواری خانەنشینی لە بوارەکانی تر بە تاکید بەشێک لەو خەرجیانەی کە ئێمە پێشکەشمان کردووە کاریگەری دەبێت لەسەرەوەی یاسای مچێوەرگتووە لێتان بڕیوە. بڵێ ئەمانە ئێمە نزیکە 4000 و کەسر دەبێت ینی 4000 زیاتر تقریبان بڵێ بە تاکید ئەمە مانگانە دەگەڕێتەوە. ئێمە 13000 کەس هەبوون کە لە وزارەتی کاروباری شەهیدان مۆچیان وەردەگرت مانگانە بە ناوی بەخێوکەری شەهید کە هیچ بنەمایەکی یاسایی نەبوو ئەوە مانگانە داهاتەکەی بۆ حکوومەت یاریمی کوردستان دەگەڕێتەوە. ئەو بەشەی کە لە وزارەتی کاروباری کۆمەڵایەتی بە تایبەت لەوەی کە لژنەی پشکنین دووبارە کارەکانی خۆیان کردووە بەشێک لە داهاتەکان گەڕاوەتەوە. بەڵام وەکو ژمارەی ئەساسی باسم کرد چونکە ئێمە کاتێکە لەو بوارە کەممان کردووە لە هەمان کاتیشدا خەڵکێکی مستحق بوون بە تایبەت ئەوانەی کە خاوەن پێداویستیە تایبەتەکان دووبارە مووچیان بۆ بەسراوەتەوە چونکە ئەمانە استحقاقیان لەسەر حکوومەتی هەرێمی کوردستانە. ئێمە بەشێک لە شەهیدانی بڵێن وارسی شەهیدانی شەڕی داعش بە تاکید پێشتر لە وزارەتی پێشمەرگە مۆچەکانیان وەردەگرت بەشێک لە شایستەکانیان کەم بوو. بەڵام ئێستا گوازراوەتەوە سەر وزارەتی کاروباری شەهیدان کە بە تاکید هاوشێوەی شەهیدە سەربەزەکان ئەوان مۆچەکانیان ڕێکخراوەتەوە ئەوانەی کە لە وزارەتی ناوخۆش بوون بە هەمان شێواز مامەڵی لەگەڵ کراوە. بۆیە ئەمە سیستەمی مووچە بە شێوازێکی گشتیەوەی کە ئێمە باسی دەکەین ئێستا لە چوارچێوەی ئەنجومەنی ڕاژە کە دەستی بەکارەکانی کردووە و لە چوارچێوەی لژنەی بڕیاری ژمارە 33 ئەنجومەنی وەزیران لە دووبارە پێداچوونەوە بە هەیکەلیەتی وزارەتەکانەوە بە تاکید ئێمە دەتوانین کارەکانی خۆمان ڕێک بخەین. خاڵێکی تر هەیە ئێمە بەشێک دامەزراندنمان هەبووە چونکە دامەزراندنی بۆ نمونە پزیشکان تا ئێستا بەردەوامە. دامەزراندنی نزیکە 6000 مامۆستا کە ڕاستە گرێبەز بوون بەڵام دواتر بوونە هەمیشەی جگەلەوە بەشێک لە فەرمانگەکان نەقسی میلاکیان هەبوو چونکە ڕاستە ئێمە لەهەندا وزارەت زیادە میلاکمان هەیە بەڵام بەشێکی نەقسی میلاک هەبوو کۆمەڵی گرێبەستیان بۆ زیاد کرد. ئێستا بە کۆی گشتی نزیکە بەڵێ بە تاکید ئێستا لە چوارچێوەی بڕیاری ژمارە 33 پێداچوونەوەیان بە گشت وزارەتەکان کردووە. ئێستا تەحدیدی زیادە میلاک دەکرێت و بە شێوازێک دەبێت دواجار ینی ئەوسەرەکەی چۆنە چیان لەکەن بڕیاری کۆتایی بۆ ئەو مەوزوعان نەدراوە چونکە ئێمە وەکو باسم کرد بەشێک لە وزارەتەکان نەقسیان هەیە بۆ نمونە لە سەردانی ئەمڕۆی جەنابی سەرۆکی ئەنجومەنی وەزیران بۆ وزارەتی داد بۆمان دەرکەوت کە لەم وزارەتە خزمەتگوزاریەکانیان زۆرە کە پێشکەش دەکەن لە هەمان کاتیشدا نەقسیان هەیە لە میلاک بە تایبەت لە هەندە بوارە بۆ نمونە ژمێرکارە یاساییە لە هەندە بواری ترە خزمەتگوزارە. ئەمەش حتمەن پێویست دەکا کە ئێمە بتوانین زیادە میلاکی وزارەتەکانی تر بگوازینەوە سەر ئەم وزارەتە. بەشێکی تریشکەوەی کە کارمان لەسەر کردووە ئێستا دەرگایی گواستنەوە بە تایبەت لەو وزارەتانی کە نەقسیان هەیە هەموو جارێک داوا دەکەن بە چ بە نووسراوی ڕسمی بێت یان خۆیان ڕاستەوخۆ لەگەڵ ئەنجومنی وەزیران تەنسیقەکەن بۆەوەی کە لە وزارەتەکانی تر ئەگەر هەبێت خەڵکێک بتوانیت یان نیازی هەبێت. ئێستا تەمان حتمەن بە شێوازێکی اختیارە ئەو کاتی حتمەن بە پێیداویستی ئیجباری نییە ئێستا بەڵام بە شێوازێک بەوەی کە ئێمە تەمان دەبێت ڕەچاوی سنووری جوگرافی بکەین پێداویستی فەرمانگەکان و تەنانەت بەرژەوەندی فەرمانبەریش چونکە فەرمانبەریش حتمەن خۆتە زانی پرسی سنووری جوگرافی و تەکلوفەی دەوامکردن و تەکلوفەی مانەوە حتمەن ئەمانە هەمووی ڕەچاو دەکرێت بۆیە شتێکیان شتێک نابێت کە لە دەرەوەی پرەنسیپی عەدالەت. لەوە تێککە چاکسازی ساندەست پێکردوە لە ماوەی ئەم سێ ساڵی تەمەنی کابری نوێر نوێمی حکوومەتی هەرێمی کوردستان چەند کەس مووچەی نایاساییان وەرگرتووە ئێوە بڕی وتانە؟
اگر داتای چی درستی شد لانه بیگ به نزیکی با داتای درست اوی که باسم کرد ل 4000 زیاتر اما اوی که دو موچان ورگرت بو موچکان یان من بریو یعنی کو تای پی هاتو چون که تنها یک موچ ورگرن بلام اما ل خانه نشینی به همان شواز شته کی روتین ه کوا خلک ک ملن خانه نشینه بلام ورسی ه وفات کدو استا ورسی نه ما امانه بشوازی کی روزانه تقریبا دبرنه بشوازی کی یاسای نزیکا لم تنها ل چن مان ی رابدو د 2000 زیاتره ما بس تنها خانه نشینی موچان کو تای په هات استا فور میک تر دابش کرا ول سر گشت خانه نشینان ک تواوی زانیاری خانه نشینان یان وارسی خانه نشینان تومار دکرید بوی که دوباره اوانی که نامستحق حتما موچکان یان نامینه ماون او کسان ماون که دو موچا بنایسای ورده تا اصابه پی او بلگه نامانه که لبردستی وزارتی دارای و آوری و خانه نشینی اوی که هبو بر ریویانه بلام استا لماوی که نیزی که سیستمی که الکترونی خانه نشینی اویش داشته بواری جبه جه کردن حتما به شیوازی که بن بر اما کنترول دکره چون که اوکات هیچ مجالی و نابید که خلک استفاده جار دو جار سودمند بید لبودجه گشتی لهمان کاتیش دا یعن بنایاسایی موچه بو گرید اما حالتی که یاسایی لبران برده گرنه بر یعن ایتر بس بله بچه ایکی یاسایی چاکسازی اما ریخست و موچه کن نامینید اوی که دو موچه ایه اوانی که مستحق نین حتما موچه کن یعن کوتای پیدا داد. اوی که زیادی شانوار گرت ولی شانوار دیگه. بکاری کردی الان برام بر نجیره که لو سالانه چون که یاسای یاسای چاک سازی جبه جه کردن یاسای چاک سازی هیچ لیکوته که دارایی و دادوری نکوت سر یعنی جنایی نکوت سر فرمانبر یعنی آنی که سر پیچی هنگ دو تا یکی حاوی 2020 دوای یکی حاوی 2020 اگر مچه هی زیاد وری گیره به تو لی ورده گرنوا یعن رکاری یاسایی ده گریه تبر بپی او یاسا برکارانه که استا لحریم کلوسانه چاک ساز یکان امانجی خویم پیکاوا لگشت خالکانی هیلی سرکی یعن استی سرکی چاک سازی حکومتی حریم کلوسان کارکانی خوی کردوا بونمونه لا رخصنوی وظیفه گشتی یاسای چاک سازی در کدو لهمان کاتیج دا دستی کدو با دامزراندنی انجمن راجا که یک اکلا کشکان لوی چار سر دکت و سیستمی بایومتری اما لبواری زیده روی لسر ملکی گشتی یاسای چار سر کردنی زیده روی من در کدو با تملیک کردنی زیده روی یکان که لسنوری شارویانی یکان کرا و اما ام یاسای و سالک دبی چو تبواری جبه جه کردن و کارکانی خوی دکن بویا لو بوارانه که اما وکو چاکسازی دستنشان من کردو و حکومت یاریم کردستان لگشت او خالانه که دستنشانی کردو وکو استی یکمی کارنامه کابینه حکومت یاریم کردستان وکو چاکسازی کاری لسر کردو چه لبواری سروری یاسا بید یعن لبواری وظیفه گشتی بید چاکسازی لبواری باج وکو اماجم پی کرده اما نزیکا حفظ بریار ل انجمنی وزیران درچوا که به شوازی که گشتیم بریارانه بواری باج ریخست تو استا به کمترین تحرم هه ل بواری باج بلام حتما هشتا ما و بوی که اما فرمانگکانی باج و فرمانبرکانی باج سیستمی کوکرنوی باج به تاکید لاین رولی فرمانگی ایوت شبواله کاتیک ده هم دستی دسپاچی هه هم دیوانی چاودری دارایش هه بله دسته دستپاکی به پی یاسا کارکانی خویده که دیوانی چاودیری دارایی وکو دو دسته سربخو لدروی سنوری حکومت یاریم کردستان کارکانی خوانده کن بلام چاودیرن لسر کارکانی حکومت یاریم کردستان اوی که لبواری دارایی بید اوی که لبواری دستپاکی و بوارکانی تر بید وکو فرمانگی همانگی و بدوادا چون رولی لچاودیری و بدوادا چونی جبجه کردنی بر ریارکانی انجمنی وزیرانه و همانگی کردن نیوان وزارتکان با جبجه کردنی امر ریارانه هر وحا جبجه کردنی کارنامه حکومتی حریم کردستان لگشت استکان لیره دا بشکل و کارانه که به هاوباشی کارمان کردو لگل دیوانی چاودیری داره و هر وحا دسته دست پاکی با نمونه استراتیجیتی روبروبنوی گندلی پسند کرا لیان انجمنی وزیرانه که دسته دستپاکی کاری لسر کردوا لهمان کاتیش در لجنه هاوبشی دیوانی چاودیری دارایی حریم کردستان لگل دیوانی چاودیری دارایی اتحادی به یک و کاریان کردوا راپورتی هاوبشیان کردوا وکو فرمانگی همه هنگی و بدوادا چون
ئەرکی هەماهەنگیکردن و و هاوکاریکردنی هەردوو دیوان بووە بۆ ئەوەی کارەکانی خۆیان تەواو بکەن. خۆشبەختانە راپۆرتی هاوبەشیان پێشکەش کرد و هەموو خەرجی و داهاتەکانی هەرێمی کوردستانیان بڵێن وردبینی تیا کرد و لە هەمان کاتیشدا ئێمە ئێستا لە قۆناغیەوەین ئەو ڕاستپاردانەی کە لە راپۆرتی هاوبەش هاتووە بۆ چارەسەرکردنی پرسی ژمێرکاری و پرسی ڕێخستنەوەی سیستەمی ژمێرکاری چ لە ڕووی یاسایی بێت یان ڕێنمایی یان پەیڕەو ئێمە کارەکانی خۆمان لەسەرکەن بۆیە لە هەموو ئەو باران ئێمە تەعاون و تەنسیقمانە بۆ ئێمە دەستەیەکی تریشمانەیە کە زۆر گرنگە و ڕۆلی بەرچاوی هەبووە لە ماوەی ڕابردوو بۆ بەرگریکردن لە مافی گشتی بەرگریکردن لە مافی حکوومەتی هەرێمی کوردستان و لە مولکی گشتی بریتی بووە لە داواکاری گشتی. یعنی چەندین بۆ نمونە ئێمە شەش کۆبنەوەی هاوبەشی دەستەی دەستپاکی دیوانی چاودێری دارایی و داواکاری گشتی و فەرمانگی هەماهەنگی و بەدوادا چوونمان کردووە لە ماوەی ڕابردوو جگەلەوەی کە بەردەوامی ئێمە تەنسیقمان هەبووە بەوەی کە بتوانین لە هەر شوێنێک کە بڵێن مافی گشتی پێشێل دەکرێت یان پێویست دەکات بەرگری دروست ناکرێت بە هیچ شێوەیەك لە هەندێک شوێن لەوانەیە حزبە سیاسیەکان ئەو شوێنانەیان داجی کردێ و بۆ خۆیان و ئەوان تیای دەبن. نەخێر تا ئێستا ئەوەی کە ئێمە کارمان کردووە بەتایبەت ئەوانەی کە ئێستا وەکو حکوومەتی هەرێمی کوردستان کارمان کردووە خۆتان دەزانن حکوومەتێکی ئیتلافیە هەموو ئەو کارانەی کە کردویانە چێت داواکاری گشتی بێت دەستەی دەستپاکییان دیوانی چاودێری کارەکانی خۆمان کردووە بۆ نمونە دیوانی چاودێری دارایی لە هەموو دەروازەکانی هەرێمی کوردستان کارەکانی خۆی کردووە لە هەموو دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لە هەموو ناوچەکان لە هەمان کاتیشدا ئێمە دەزانین داواکاری گشتی لە ماوەی ڕابردوو توانی بە دەیان ملیارد دینار بگەڕێتەوە بۆ خەزینەی دەوڵەت کاتێک کە بۆ نمونە چ بڕیارە یاساییەکان دەبێت یان بڵێن بڕیاری دادگا کە لە بەرژۆندی لایەنێک بوو بێت داواکاری گشتی بەشێک بووە لە دادگاکان و بەشێک بووە لە بەدوادا چوونی ئەو کێسانەی کە حکوومەتی هەرێمی کوردستان هەیانە بۆیە بە تاکید ئەم دەستگایانە ڕۆلی بەرچاویان هەبووە. فەرمانگی هەماهەنگی و بەدوادا چوون تەنها ڕۆلی تەنسیق و هەماهەنگی کردن و پاڵپشتی کردن و هەروەها ئاسانکاری بۆ جێبەجێکردنی ئەو بەرنامەی کە ئەم دەستە سەربەخۆیان هەیە پێداچوونەوە بە دۆسی فەرمانبەران بە کۆتایی هاتووە یاخودنا ئێمە دوو پرۆسەمان هەیە. پرۆسەیەکیان پەیوەستە بە پێداچوونەوە بە دۆسەی فەرمانبەران. تەمان پێداچوونەوەی پێکراوە و کۆتایی پێهاتەوە، بەڵام کۆمەڵی ئیشکالیاتی یاساییمان هەبوو لە جێبەجێکردنە، چونکە ئەوەی کە لە یاسایی چاکسازی هاتووە بە ئەسەرێکی ڕەجعی دەگەڕێتەوە، بۆیە یەکێک لە گرفتەکان بریتی بووە لە ساڵی 91 تا ئەمڕۆ بۆ نمونە چەندین حاڵەتی دوو ئیدارەی هەبووە لە هەندە شوێن یان لە حاڵەتی جیاوازی لە ڕێنمایی هەبووە، جیاوازی لە جێبەجێکردنی ڕێنمایی لە هەندە مؤسسات، جیاواز لە مؤسساتەکانی تر ئەمەوای کردووە کە جۆرێک لە ئیشکال هەبێت لە مەسلەی تەوحید. بۆیە لژنەیەکی تایبەتمەند لە وزارەتی دارایی و ئابووری بە هەماهەنگی لەگەڵ دەستەی دەستپاکی و دیوانی چاودێری دارایی ئێستا بەیەکەوە کاریان کردووە، کۆمەڵی ڕاستپاردە و پێشنیاریان پێشکەش کردووە بۆ ئەوەی کە چۆن بتوانین ئێمە ئەم پرسەپرسی زامنکردنی مافی فەرمانبەران، پرسی عەدالەت و دادپەروەری لە ڕێخستنەوەی پلەی فەرمانبەری بە شێوازێک ڕێک بخرێت کە لە چوارچێوەی یاسا و ڕێنمایی و بەرکارەکان بێت، هەروەها جۆرێک تەوحید هەبێت لە پێداچوونەوە. کاتێک کە ئێمە باسی فەرمانبەری مەدەنی دەکەین 663,000 دۆسی کاتێک کە پێداچوونەوەی بۆ دەکەی حتما لجانی جیاوازن. ئەم لجانانە لە ئاستی بڵێن لە توانای کارگێڕی، توانای یاسایی یان لەوانەیە جیاواز بیت لەگەڵەوەی ترا، بۆیە ئێمە ئێستا وەکو ئەو پێشنیارەی کە کراوە ئەم کارە لە چوارچێوەی ئەنجومەنی ڕاژە ڕێک بخەینەوە، چونکە ئەو کاتی ئەنجومەنی ڕاژە بەشێک لە ئەرکەکانی دەبینیت بەوەی بە شێوازێک مامەڵەی لەگەڵ بکرد. لە هەمان کاتیشدا ئێستا لە فەیسی دووەمی بایۆمتری سیستەمی HR مان دروست کردووە کە ئەم سیستەمە هەموو توانە مرۆییەکانی حکوومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی دابێسێک ڕێک دەخا کە هەموو وزارەتەکان بەیەکەوە دەبەسترێتەوە. ئەو کاتیش ئەمە کاریگەری دەبێت لەسەرەوەی کە حتما ئەم بابەتانە بە شێوازی سیستماتیک ڕێک بخەین. دوایین پرسیارم سەبارەت بە سکاڵاکانە. سندوقی سکاڵا لە فەرمانگە حکومییەکان هەبوو کە خەڵک متمانی نەبوو دەیگو سکاڵاش تۆمار بکەین بەرپرسەکە دەیدەڕێنێت. ئێوەش سکالای ئەلکترۆنی تەنەوە بسانەوە گەر هەڵ نەبمداناوە خەڵک سکالاتان بۆ دەنێ بۆ دەنێرێت
اما لا وکو فرمانگی همان یو بدواده چون با تاکی سکالای الکترونی من هبوه و لهمان کاتیج ده با هیلی تلفونی ببردوام خلق پیوندی کدوه لهمان کاتیج ده لوزارتکان همو دزگاکانی پیوندی هم بله با تاکید چون که اما ایسا ام بابت من ریخس برگای بهاوکاری فرمانگی تکنولوژی زانیاری ایستا سیستمی که سکالای مرکزی دان راوه که ام سیستم همو وزارتکان و فرمانگکان حکومتی هریمی کردستان پیو بسراوات و خلق دتوانید راست و خو سکالای خوی بر رگای ام سیستم طبعا ام سیستم لماوی که زور کرتا دکوتا بردستی هاولاتیان و دتوانن لهر فرمانگیک لهر شوینک بید اوان سکالای خوی هم پیشکش بکن جگل اوی که وکو باسم کرد پروسه ورگرتنی سکالا لوزارتکان بردوام بو و وکو فرمانگ بدوادا چونی ام پروسه امان کردو تناند لسروکایتی دیوانی انجمنی وزیران او سکالا یعنی که پیشکشی سروکایتی دیوان دکرا نسراوکان روانه وزارتکان دکرا اما وکو فرمانگ بدوادا چونی ولامدانوی سکالا کان مانده کرد بوی اما سیستم یکی که استا پیموایی یکی که لگرنگترین او بابتانی که دتوانیم بلین نیزی کردنو که امانجی سره که کابینه نویم حکومت هریم کردستان بریتی بولا نیزی کردنی حکومت لخلق راست و خود دتوانن دنگی خواهم بگین همو فرمانگه کنی سپاس گو دکتر عبدالحکیم خسرو سرشی فرمانگه همانجی و بدوادات چون کلگل من بزار سپاس بخیر بین سپاس.